شێوەکی جیددی بیانەوێ مەسەلەی کوردستان حەل بکەن و تەفرە دەڕۆن و تەنها بەرهەمێکی کە بۆ ئێمەی بووە ئەوە بووە کە ئێمە هەیئەتی نمایندگی خەڵکی کوردمان دروست کردووە و مۆردی تەئییدی هەموو خەڵکی کوردە، ئەمما دەوڵەت بەو وەحدەتەی کە لە بەینی ئەحزاب و گرووهای سیاسی و شەخسییەتهادا هەیە و کە ئەو هەیئەتی نمایندگی خەڵکی کورد وانێک تەشکیل بووە زۆری پێوە ناڕەحەتە، دەیەوێ بە هەر تەرز هەیە ئەو وەحدەتە لە بەین بەرێ، ئەمما خەڵکی کورد ئاگاهی زۆر لەوە زیاترە کە تازە دەوڵەت بتوانێ فریوی بدا و تەفرەقەی لە بەیندا ئیجاد بکا. What future do you see for Kurdistan? من خۆشبینم بە مەسئەلەی ئێرە کوردستان و مەسئەلەی ئێران، چونکی وەکوو کوتمان ئەو دەوڵەتە ڕۆژ بە ڕۆژ بۆ خەڵک ڕوون دەبێتەوە کە دەوڵەتێکی خەڵکی نییە و ڕۆژ بە ڕۆژ خەڵک دەزانێت کە ئەو هەموو کوشتەی داویەتی بۆیە نەبووە کە شکڵی حکوومەت تەغییر بکا و حکوومەتێکی سەڵتەنەتی بڕا و حکوومەتێکی ئاخوندی بێتە جێگەی ئەوی، بۆیە بووە کە تەحەولاتێکی عەمیقی گەورە لە ئێراندا بە وجوود دێت، ناحیەی ئیقتیسادی، سیاسی، فەرهەنگی، هەر ئێران ئەساسەن تەغییر بکا نە ئینکە شکڵەکەی تەغییر بکا، جا لەبەر ئەوە خەڵک خەڵکی ئێران و گروه و ئەحزابی سیاسی عەقیدەم وایە لە ئایندەدا دەست دەنەن دەست یەک و حکوومەتێکی خەڵقی کە دیموکراسی لە ئێراندا بەرقەرار بێ و و هەموو گەلەکانی ئێران بە خواستی ڕەوای خۆیان بگەن و ئێرانێکی موستەقیل و ئازاد بە وجوود بێ.